سڵاوتان لێبێ و ئێوارەی سەرەتای هەفتەتان باش هیوا خوازم دەستپێکی ئەم هەفتەیەتان پڕ بێت لە ئارامی، جوانی، باشی و ئەو پەڕی تەندروست باشی دڵ و دەروونتان و مێشکتان. خۆمان بە خۆشحاڵ ئەزانین تەمەن باقی بوو دەرفەت هەبوو ئەم ئێوارەیەش من و هاوکارم بێینە دیدەنی ئێوەی ئازیز و شیرین بۆ پێشکەش کردنی ئەو تەوەری کە ئەمڕۆ بە گونجاومان زانیوە لەگەڵ میوانە ئازیزەکەماندا تاوتوێ بکەین و کۆمەڵە شت بخەینە بەر باس. ڕێبین گیان سڵاوت ئێوارەت لێبێ. باش سڵاو لە دیارت تۆش. نەبوو ڕێبین. کەرکوکیانی وتەنی ڕێک دیارت نەبوو. ئێوارەی ئێوەش باش ئازیزان و خۆشەویستان دڵخۆشین لە بەرنامەیەکی تری ڕۆژینە لەگەڵ ئێوەی خۆشەویستا بەردەوام ئەبین. لە هەموو جارێکی ئێوارانی ڕۆژینە پێتان ئەڵێین بەهیواین دڵخۆش و کامەران و ئیتر ئەها ئەو بابەتانە بن کە لایەنێکی دەروونی باشتان هەبێ بەڵام لەگەڵ شیرین باسی ئەومان کرد ئێمە تەنها پێیان ئەڵێین دڵخۆش و کامەران بن لە ژیان ڕۆژێک پێیان ناڵێین چۆن دڵخۆش و کامەران بن تەبعەن ئێمە لە ڕێچکەی ئامۆژگاری نییە لە ڕێچکەی ڕوونکردنەوە و بەرچاو ڕوونیە قساناکەین لە تەوەری ئەمڕی ڕۆژینە باسی ئەوەکەین بزانین لە ژیانی ڕۆژانەمانە چۆن ئەتوانین ببینە کەسایەتێکی دڵخۆش و ئارام لەسەر هەموو بابەتەکان نا، لەسەر هەموو ڕێچکەکانی ژیان نا، لەسەر چەند بابەتێک. لە ئێستایا کە جیاواز، ئەم کاتەی کە ئێستا تیاین بەڕاستی بەهۆی بەرفراوانی دیجیتاڵی، بەهۆی زۆربوونی پلاتفۆرمەکانی سۆشیال میدیاوە، پەیوەندییەکان زۆر زۆر بوونە، ناسینەکان زۆر زۆر بوونە. مرۆڤی بۆ نمونە پێش مرۆڤی پێش دیجیتاڵی، ئێستا مرۆڤی مرۆڤی دیجیتاڵیە بەڕاستی وا ناوی بنێین. مرۆڤی بۆ نمونە پێشتر بەر لە 25 ساڵ بەر لە 20 ساڵ بازنەی پەیوەندیەکانی ئەوەندە زۆر نەبوو چونکە ئەوەی ئەیبینی بەڕاستی هاوپیشە بوو دراوسێ بوو و لە ناسیاو بوو بەڵام ئێستا بەهۆی پلتفۆرمەکانی سوسیال میدیاوە هەرێک لە ئێمە هاوڕێکی زۆر زۆرمان هەیە ڕۆژانە خەڵکی تازا ناسین هەندێک لەو هەندێک لەو ناسینانە شۆڕە بێتەوە بۆی کە زیاد زیاد لێک نزیک بینەوە ئیتر باسی ئەوەکەین بزانین ئەم لێک نزیک بوونانە چۆنە، هەندێک جار هەیە ئەم لێک نزیک بوونەوانە پەیوەندیەکی ژەهراوی دروستەکە، ئیتر کۆمەڵێک ئەها بابەتی سلبیاتی بەدواوە دێت. وەنیە شیرین؟ کەسێکت ناسیوە هەست بکەی کە بووبێتە هۆی پەیوەندیەکی ژەهراوی لە ژیانت؟ پێم وانە تا ئێستا لە درێژەی تەمەنما سوپاس بەخوا ڕێبین پێم وابێ هەر شتێکی ئاسایی ئەگەر کەسانێکی واش بناسین چونکە مرۆڤ خۆی بەگشتی بوونەوەرێکی کۆمەڵایەتیە بەبێ پەیوەندی بەستن لەگەڵ مرۆڤەکانی دەوروبەری ناتوانێت بەردەوام بێت بەڵام هەندێک با لە پاڵەوەشا باسی ئەوە بکەین هەندێک پەیوەندی هەیە دەبێت بە هێز و پاڵنەر و کۆمەڵێ ئامانجی گرنگ لە ژیانی مرۆڤ وەدی دێنێت و ئەتوانێت باشترین وەشانی خۆی بوەشێنێ لە بەرامبەریشا ئەبێ پەیوەندێکمان هەبێ ژەهرایی بۆ ئێمە تەمێ بکات و دەرسی لێ وەربگرین. ئەنجا بۆ ناسینەوە و ئاشنابوون لەگەڵ پەیوەندییەکان کامە بکوژە ڕەنگە ئەوەی زۆر لە نزیکتە و لە تەنیشتە ئەو کەسە بێت کە پەیوەند کە تۆ ئەکوژێت و پەیوەندەکەت بەڕاستی کوژەرە ڕەنگیشە بە پێچەوانەوە بێت ئینجا بۆ ئەمە بەڕاستی پێویستمان بە چاوساغییە پێویستمان بە کەسێکە ئەم بابەتانەمان بۆ شی کاتەوە ئێمە کە مرۆڤانێکی ئاسایین و لە کار و پیشەی ژیانی ڕۆژانەماندا چۆن ئەم پەیوەندیانە بناسینەوە و لە ژیانماندا تەرکی کەین لەگەڵ پەیوەندیە بەهێز و بنەما سەقامگیرەکە بمێنینەوە. بەو مەبەستەش بە خۆشحاڵیەوە میوانداری مامۆستای زۆر بەڕێز و ئازیز و هەمیشە ئامادەبوو قەدرگران مامۆستا میقداد فەیزوڵامان کردووە کە توێژەرە لە بواری کەسایەتی کاریزما و هەروەها ئەتوانێ ئەم بابەتەشمان بۆ شیکاتەوە. مامۆستا گیان ئێوارەت باش. ئێوارەی بەڕێزتان باش. بۆت ڕازاندینەوە. بەخێر خۆتان گەورە بەڕێزن سوپاستان ئەکەم. زۆر زۆر سوپاس. دەستان خۆش بێ بۆ دەستپێکە جوانە. لەسەر قسەکانی من و شیرین تێبینیەکت هەبوو شتێک هەبوو وەک بەرچاوڕوونی زیاتر قسەی لەسەر بکەی؟ حەقیقەت وزە بەخش بوو. چوونە ناو بابەتەکە زۆر بە جوانی. دەستان خۆش بێ. سپاس بۆ تۆ. مامۆستا گیان. مامۆستا پێمان خۆشە سەرەتا بۆ دەست پێ بکەین بەر لەوەی بچینە ناو ناواخنی بابەتەکەوە پێمان بڵێ ئایا بەڕاستی پەیوەندی بەستن بۆ مرۆڤ گرنگە یانی ئەبێت بەردەوام ئێمە لە پەیوەندیا بین لەگەڵ دەوروبەرمان یاخود لەگەڵ کەسێکی دیاریکراودا؟ جەنابت لە دەستپێکەیا وشەیەکی جوانت بەکارهێنا هەموو وشەکانتان جوان بوو وتت ئێمە بوونەوەرین لە بەردەوام بوونین لە پەیوەندیە پەیوەندەکانش تازاکەینەوە چی لە ئاستی ئەوە کە ساوا بووینە و هەنگاو بە هەنگاو کە تەمەنمان دێت و گەورە دەبێت ئەو پەیوەندیە فراوانە بێتەوە قولترە بێت و ئاڵۆزترە بێت بە حقیقەت پەیوەندی ئەمڕۆ وەکو مامۆستا ڕێبین باسی کرد توش کردە سەری پەیوەندەکە ئاڵۆز بوو جاران سادە بوو. جاران سنووردار بوو بەڵام ئێستا ئاڵۆز بووە ئێستا لە چوارچێوەی خێزان دەرچوو بۆ چوارچێوەی گەڕەک بۆ چوارچێوەی وڵاتەکان بۆ زمانە جیاوازەکان کەلتورە جیاوازەکان هەر لەم بابەتە شتی زۆر هەیە یعنی باس کرێ هەیە ئەرێنیە بەڵام زۆربەی نەرێنیە یەکێک لە نەرێکان ئەوە بوو کە کەسێک بە گریانەوە باسێ کرد خەڵکی ڤێتنام بوو تەمەنی زۆر گەورە بوو وتی بەس پێم بڵێن ئێمە بۆچی شۆڕشمان کرد دژی ئەمریکا ئێستا چی گەنجمانەیە لەسەر درێسەکەیان نووسراوە USA خواردنی ئەمریکی ئەخۆین ماکدۆناڵدز و ئەمانە ئەوەی کەوا کردمان بۆ شۆڕی زۆربەی زۆری ڤێتنامەکان بە ئینگلیزی قساکەن بەڵێ کەواتە شتەکان زۆر ئاڵۆز بووە کاریگەری لەسەر بار و دەروونمان لەسەر کەلتورمان لەسەر بیروڕامان بڕیاردارمان زۆر زۆر ئاڵۆزە بات. باشە مامۆستا با ئەو پرسیارە بکەین زۆری پەیوەندیەکانمان بە دەوروبەرەوە بوونی ئەم هەموو هاوڕێیە بوونی ئەم هەموو ناسیار نا ناسیارە چێتە بابەتێکی تر یاخود زۆری ئەم هەموو هاوڕێیە لە ژیانمان و ناسینی مرۆڤەکانی تر ئەمە لە قازانجی خودی مرۆڤایە یاخود لە زەرەریایەتی؟ مامۆستا رێبین بە حەقیقەت دەبێ پێش ئەوە هەنگاوێ بچینە دواوە. فەرموو. هەنگاوی یەکەم ئەوەیە ئێمە پێش ئەوەی کەوا باسی پەیوەندی بکەین کە ئەتوانم بڵێم فەزای دەرەوەیە ژینگەی دەرەوەیە ئەبێ باسی ژینگەی ناوخۆ بکەین. باش. ئەو کەسەی کەوا ئێمە باسیەکەین کە کەسێکی سەرکەوتوو بێ لە پەیوەندیەکانی ئەبێ خۆی کێ بێ؟ ئەبێ هەر تاکێک پێناسەی خۆی هەبێ. ئەو پێناسەی سەرەتا کە دروستێکات لەسەر چ ئەساسی دروستێکە لەسەر ئەساسی ئەو پەروەردەی کە کراوە لەسەر ئەساسی بیروڕایە لەسەر ئەساسی ئەو ڕۆشنبیری کە هەیەتی ئەم باسانە هەموو گرێتە خۆی واتە ئێمە پێش ئەوەی ئەو کەسە بکەینە بەرامبەر ئەم هەموو بەرەنگاریە بکەینە بەرامبەر هەم هەموو ئەو دەستاژەی کە باز ئالنگاریە ئەبێ ئێمە بلێن چی ئەبێ بلین کەسەکە بەهێزکەین واتە ئەبێ ئیشکەین لەسەر دروستکردنی تاکی بەهێز ئەو کاتە باسی پەیوەندیەکی دروست بکەین ئەگەر تاکەکە بەهێز نەبوو کەواتە لە کوێ شەن بێت وەکو کوردەواری خۆم لەوێ با ئەکات لەوێ لە کوێ بابی لەوێ شەنەکات واتە لەگەڵ گۆڕانکاری عەولەمە و دیجیتاڵ و ئەمانەی ئەڕوا. okay مامۆستا بە یارمەتی شیرین خان ئێستا لەوانەیە کەسێک سەیری ئێمە بکە بڵێ مامۆستا باسی ئەوە کە دەبێت کەسێک بەهێز بێت دواتر بچێتە ناو ئاڵنگارەکان و بەرەنگاری بابەتەکان بێتەوە پەیوەندەکان دروستکە ئێمە چۆن بتوانین کەسێکی بەهێز بین ینی پرسیارەکە ئەوەیە ئایا لە پەروەردەی مناڵیمانە یاخود دەبێ خۆمانش هەوڵ بدەین لەو تەمەنەی کە هەمانە؟ پرسیارێکی زۆر زۆر گرنگە باش. ئەوە وابزانم سەرەتای چارەسەرکردنی هەموو کێشەکانە. ئێمە وەکو با بلێین پەیوەندی گشتیەکان چی لەسەر ئاستی دامودەزگاکان بێت ئێستا هەموو دامودەزگایەک ئەمڕۆ بەشێکی هەیە پێوترێ پەیوەندی گشتیەکان وابزانم خاتوو هودا بەرپرسی ئەو بەشەیە باشە خاتوو هودا ئێمە لە توێژینەکان کە باسی پەیوەندی گشتیەکان دەکرێن دامودەزگاکان دەوترێت خاتوو هودا پێش ئەوەی پەیوەندی بکات بە کەسایەتیەکانی دەرەوەی دامودەزگای ئەم دەزگا سەرکەوتووە کە کەناڵی کەرکوکە ئەبێ پەیوەندیەکانی خاتوو هودا لەگەڵ بەشەکانی ناوخۆیە 100% سەرکەوتوو بێ 100% واتە خاتوو هودا ناتوانێ کەسێکی دەرەکی بێنێتە ناو ئەم دەزگایە کە پەیوەندی لە ناو بەشەکانە بچڕابێ کەسێکی وەک من ئەمڕۆ کە هاتم خاتوو هودا لێ نەبوو بەڵام شتەکان زۆر بەس جوانی بەڕێکپێکی ڕۆشت بۆ لەبەرەوەی ئەرکەکانی سەر شانی خۆی جێبەجێ کردووە لەگەڵ بەشەکانی تر بە هەمان شێوە مرۆڤ. ئەو نمونانە ئەو نمونە هێنانەوە لەسەر خۆمان ئەزانین زیاتر واکە لە بابەتەکە تێبگەین بزەبت خاتوو هودا یەکێکە لە کارمەندەکانی ئێرە لێپرسراوی بەشی پەیوەندیەکانە کە میوانێک ئامادە بکا بۆمان بۆ بەرچاوڕوونی زیاتر بەڵێ. کەواتە منیش ئەم نمونەیانە بۆی کەوا ڕوون بێتەوە کەواتە مرۆڤ لەگەڵ مێشک و لەگەڵ دڵی و لەگەڵ دەروونیا ئەگەر لەو بەشانە بێت و هاوسەنگی هەبێت کەسێکی سەرکەوتوو ئەبێ ئەو کات ئەتوانێ بەهێزەوە لەگەڵ دەرەکیە مامەڵە بکات شت وەربگرێت شی کاتەوە ئەوەی سوود سوودبەخشە وەریگرێت ئەوەی زیان بەخشە ڕەدی کاتەوە ئیستش دێینە سەری باسیەکەی بەڵام ئێمە چۆن دروستی کەن هەنگاوەکان بەم شێوەیە یەکەم شت ئەو کەسە بەهێزە وەکوتم هاوسەنگی دروست دەکات لەگەڵ بیر و باوەڕی لەگەڵ. عاتیفەی دڵی لەگەڵ دەروونی. ئەبێ کەسێ بێت یەکەمین شت خۆی قبوڵ بێ بۆی بەهێز بێ یەکەمین هەنگاو باڵای خۆی قبوڵ بێ ڕەنگی پێستی قبوڵ بێ دایک و باوکی قبوڵ بێ نەتەوەی قبوڵ بێ شانازی پێوە بکە شانازی بە خۆی بکە لەگەڵ کەم و کوڕەکانی ئاشتەوای هەبێ ئەمە خاڵی یەکەم قبوڵ خۆ قبوڵکردن دووەمین شت ڕێزگردن لە خۆ ڕێزگرتن لە خۆ مانای چییە؟ مانای من بەهای خۆم دەستنیشانەکەم نەک چەپڵەی خەڵک نەک لایکی خەڵک کە ڵایکم پێدرا یان چەپڵەم بۆ لەدرا یان نەدرا من بەهای خۆم دانەبەزاندووە. هەتا ئێستا ئەو دوو خاڵەی باسی کرد بە شایەدیەوە لە شیرین خان هەیە بەڕاستی. okay فەرموو مامۆستا بەردەوام. لە جەنابیشت هەیە بەسەر بلاش هەیە و لە تەواوی کارمەندان هەیە. خاڵی سێیەم جەختکردنەوە لەسەر خود واتە چی؟ واتە من وشەیەک نەڵێم ڕەفتارێک نەکەم دژ بە بەهاکانی خۆم بێ واتە ئەو حەز و خوازەی خۆم زۆر بە جوانی بەرجەستەیەکەم زۆر بە جوانی گوزارشت دەکەم لەسەری ئەم خاڵانە خۆ قبوڵکردن ڕێزگردن لە خۆ جەختکردنەوە لەسەر خۆ ئەمانە هەمووی خاڵی سەرەکین بۆی کەسایەتیی بەهێز دروستکەین. باشە مامۆستا لە هەموو حاڵەتێکا ئەگەر ئەم کەسە خاوەنی ئەو سێ خاڵە بوو بەڕاستی کەسایەتیەکی بەهێز بوو ئەو توانای خۆ بەڕێوەبردنی هەموو شتەکانی خۆی هەبوو ئەمە گرنتی ئەدات بەو کەسە کە نەچێتە نێو پەیوەندیەکەوە کە پەیوەندیەکە ژەهراوی یا کوژەر بێت؟ جوانە خاڵێک هەیە متمانە بەخۆبوونە کە جەنابت فەرمووت کە ئەچێتە ناو پەیوەندیەکەوە متمانە بەخۆبوون لە چیوە دروستە بێ ئێمە ئەگەر بێت و شیکەینەوە متمانە بەخۆبوون وەکو لایەرێک خەتێک سەرەتاکەی چییە؟ سەرەتاکەی تواناکانمە لە خوارەوە دژەکەیەتی ئەو توانای کە نیمە بە خاڵێکی تر با بڵێین لایەرێکی تر هەستکردن بەو توانایە دژایەتەکەی چییە هەست نەکردن بەو توانایە واتە لێرە من چیم دروست دەکەم ئەگە من توانایەکم هەبوو بێژەرم وەک کاک ڕێبەر کاک ڕێبین عەفوەن وەک خاتوو من ئەو توانایم هەیە و درکی پێکەم کە دێمە سەر ئەم مێزە و کە بەرامبەر کامێرا ڕاوەستم متمانە بە خۆ منێکی سەد لە سەدم هەیە کە دێمە ناو پەیوەندی ئەم ژینگەیە متمانە بە خۆبوونم هەیە چونکی تواناکانم هەیە و درکی پێکەم باشە ئەگەر تواناکەم نەبوو درکم پێی کرد واتە من بێژەرێکی سەرکەوتوو نیم وەک کاک ڕێبین بەڵام بەخۆمە لەم چی بێژەرێکی سەرکەوتوم ئەوە پێلێن لوتبەرزی و لەخۆبایی بوون تواناکەم نییە تەمان ئەمە وەکو نمونە دێنەوە نمونەش زۆرە توانین بێنینەوە کەواتە ئەڵێی هەموو باوەڕ بەخۆبوونێک بەڵێ بنەما و ناوەڕۆکێکی نەبێ جۆرێکە لە لوتبەرزی و بە تەئکید شێوەیە بە تەئکید لە چوارچێوێکی تر لە بەرامبەرەسی دروستە بێت ئەگەر ئێمە ئەو شیوەکاریە دروستکەین تواناکەم نییە و درکش ئەکەم کە تواناکەم نییە ئەوە وشیاریە واتە کە پێم ئەوترێ مامۆستا مقداد ئەمڕۆ دەربارەی وەرزش قسە بکە ئەلێم وەڵاهی داوای لێبوردن ئەکەم خاتوو داوە توانای من نییە توانی پەیوەندی بکەی بە کەسێکی تر یان دەربارەی ئەمنی سیبریانی قسە بکە ئەوە ئیشی من نییە توانای من نییە ئەمە وشیاریە ئەی باشە تواناکەم هەبێ بەس درکی پێ نەکەم ئەوە بلێن کەسێکە لە خۆی بەشکە بڕوای بەخۆی نییە کە سەرکەوتووشە بێ لەو بابەتەیە بۆ نمونە کەسێک دێت دەربارەی وەرزش قساکە و زانیاریشی زۆرە بەڵام پێ وترێ تۆ توانیت سەرکەوتو بێت نەخێر ئەو مجرد ڕێکەوتنێک بوو ڕێککەوت بوو متمانەی بەخۆی نییە کەواتە ئێمە کەسی کەوا متمانەی بەخۆی لێ ناترسین چوی توانای هەیە و درکشی پێکە ئەچێتە ژینگەوە ئەو ژینگەیەش کە پەیوەندی دروست دەکات تیا سەرکەوتوو بێت باشە مامۆستا باسی لە سەرەتای بەنامەکە باسی پەیوەندی ژەهراویمان کرد بەڵێ ئەتوانی پێم بڵێ پەی بە چ پەیوەندیەکەوە چێ پەیوەندیەکی ژەهراوی و پەیوەندی ژەهراوی تەنها لە نێوان دوو ڕەگەزایە یاخود لە نێوان هەمان ڕەگەز شابێ و لە نێوان دایک و باوک و مناڵ و برا و ئەوانە شابێ ئێمە پەیوەندی دروستمان هەیە پەیوەندی ژەهراویشمان هەیە پەیوەندی دروستەکە ئەوەیە پەیوەندیەکە لە بواری با بڵێین کۆمەڵایەتی بێت، خێزان بێت، هاوسەری بێت، کار بێت، ئەوە چەند بنەمایەکی هەیە، بنەماکانی گفتوگۆیەکی کراوە باشە دوای ئەوەش وزە بەخش بوون بە هەردوولا هەردوولا گەشە ئەکەن ڕێزگرتنی دوولایەنە. بۆچی یەکەم جار گفتوگۆیەکی کراوەت دانا؟ پێت وایە چارەسەری سەرجەم کێشەکان گفتوگۆیە؟ بە تەئکید کاک ڕێبین. کە ئێمە وتمان پەیوەندی کردن، پەیوەندی کردن لەسەر هەموو ئاستەکان، پەیوەندی مانای ئەوەیە تۆ پەیامێکت هەیە پێت ئەوترێ ئەو پەیامەی کە کەسێک دەری ئەبڕێ ئەیگەینی بە کێ؟ ئەیگەینی بە کەسی بەرامبەر. باشە بە چ ئامرازێک؟ بە ئامرازێک ئایا وتار بێ، نووسراو بێ، هەتا دوایی، گرتە ڤیدیۆ بێ، ئیتر هەتا دوایی. ئەمە هەمووی پەیامە. واتە ئێمە وەکو جەنابت فەرمووت لە دەستپێکی بەرنامەکەیە ئێمە هێرشێکی زۆر زۆر گەورە ئەکرێتە سەرمان کاتێک کە مۆبایلەکە گرین دەستمانەوە چونکی هەمووی پەیامە بۆمان دێ بە شێوازی جیاواز کەواتە لێرەیە ئێمە بێ شیکەینەوە ئایا ئەم پەیامی کە بە منەگات پەیوەندیەکی دروستە یان ژەهراویە چۆن ئەزانی کە وتمان وەکو جەنابت فەرمووت ڕاوەستاین لەسەر ئەو خاڵە گفتوگۆ کە کراوە بوو ئەو کەواتە ئەچێتە باری تەندروستەوە ئەتوانین وردە وردە لەسەر خاڵەکانشی ڕاوەستین بەڵام جەنابت باسی پەیوەندی ژەهراویت کرد پەیوەندی ژەهراوی حقیقەتەن لە زۆر بوارە وەکو وتمان لە بواری برادری بێت کار بێت خێزان بێت خێزان بێت و با بلین هاوسەری بێت ئەکی دروستە بێت ئەوش چەند سیفاتێکی تایە یەکەمین سیفەتی ئەوە کە وزە لێ دەڕوە یەکەمین وتمان گفتوگۆی کە ئەکەیت لە پەیوەندیەکی تەندروستە وزەت لەگەڵ بەرامبەرە بەرز بێتەوە گەشەبوونێکی بەردەوام هەیە بەڵام لەوەیان نەخێر چۆن هەستەکەیت هەستەکەیت کە کاتی لەگەڵ ئەم کەسەیە پەیوەندیەکەیت وزەت نامێنێ خۆت نازانی بوو یانی لا ئیرادی مامۆستا وزەی ئەڕوات؟ بەڵێ چونکی بۆ ئەم پەیوەندیە لای بەڕێزتان ڕوون و ئاشکرایە سەرەتا پەیوەندی تر هەبووە بۆیە بووەتە ژەهراوی لە یەکەمین پەیوەندیە ژەهراوی نییە واتە گەشەی سەندووە بەردەوام بووە تا بۆتە ژەهراوی لەم پەیوەندیەیە من دایمەن ئەو کەسە بوومە کە وزەم بەخشیوە بۆچی وزەم بەخشیوە بۆچی وزەم دابەزێت چونکی لەم پەیوەندیەیە من بوومەتە ئەو کەسەی کەوا ئەبێ حەز و ئارەزووی بەرامبەر ڕازی کەم لەسەر حسابی حەز و ئارەزووی خۆم ئەبێ کات ببەخشم کە کاتی تایبەتی خۆمە بۆ بەرامبەر ئەبێ دایمەن پاساو بێنمەوە بۆ ئەوەی ڕفتارەکانم ڕوون کەمەوە و شیکەمەوە بۆ بەرامبەر تا قایلی بە ڕفتارەکانی خۆم. ئەمە چ ئەم خاڵانەی باست کرد لە کەسێکە کە ئەو شتانە کە بۆ ئەوە هیچ پەیوەندی هەیە بە کەسایەتێکی نەرجسیەوە یعنی هەستەکەم ئەمە نەرجسیەتە ئەمەش کەسێکە کاتی خۆی پێ بەخشێ بەردەوام ینی وزەی خۆی داتە ئەم پەیوەندی هەیە لە نێوان ئەو دوشتە بەتاکیت کەسی نەرجسی یان کەسانێکی تر کە پیانەوترێ حەزەکەن کۆنتترۆڵی خەڵک بکەن چی هاوسەر بێ چی برادەر بێ هەتا دوایی ئەمانە ئەم سیفاتانیان هەمووی تایە ئەم سیفاتانە ئەوەیەکەوە لەو سنوورەی ئەو داینێت تۆ نابێت دەرچیت هەتا بینە باری هاوسەری لە باری هاوسەریە ئێمە دوو بازنەمانەیە بازنەی بابلین مێرد و بازنەی خێزان کە ئافرەت باشە ئەم بازنەیە کە هاوسەرگیری دروستە بێت لە نێوانیانە مەودایەکی هاوبەش دروست دەبێ مەودا هاوبەشەکە چیە ئەو خێزانەیە کە دروست دەکرێت لەسەر چەند بنایەک ئەو بنەمایە ئێمە با بڵین باری ئابووریمان ئاوهایە باری خێزانیمان وا دەبێت مناڵەکانمان لەسەر ئەو بنەمایە پەروەردەکەین بیر و باوەڕمان ئاوایە ئەو مەودا هاوبەشە دروست دەبێ ئەمە ئەتوانم بلێم پەیوەندیەکی تەندروستە ژەهراوی نیە تا ئەم ڕادەیە بەڵام کاتێک کە بێتە ژەهراوی کە ئەو بازنەیە ڕێک لەسەر بازنەکەی تر دائەنیشێت مەودای کەسایەتی و تایبەتمەندی نامێنێ ئیتر ناوێنی نەرجسی هەر ناوێکی تری لێنیت ئەگرێتە خۆی. یانی مامۆستا ئەو تۆ ئەو پەیوەندیە بە ژەهراوی ناوە بەی وتت پەیوەندی نێوان هاوسەرەکان کە زیاتر خانمان پێیان وایە ئەبێ هاوسەرەکانیان نابێ بچێتە دەرەوە بە تەنیا نابێ لە ماڵەوە بێ بە تەنیا نابێ لەگەڵ ڕفیقەکانی بچێتە دەرەوە بە تەنیا تەواو کۆنتڕۆڵی کردووە پێت وایە ئەوەش ئەچێتە بابەتی پەیوەندیە ژەهراویەکانەوە؟ هەر کاتێک کۆنتڕۆڵکردن لە دەرگا دێتە ژوورەوە ئارامی خێزانی لە پەنجەرە ڕاکە. لەلایەن هەر ڕەگەزێکەوە بێت. لەلایەن هەر ڕەگەزێکەوە بێت. چی ئەگەر پیاو بێ کۆنتڕۆڵی خێزانی بکات با بلین خانمان بکات یان خانم بێ کۆنتڕۆڵی پیاوی خۆی بکات ئەوە هیچ غەڵەت قبول ناکات چکی بۆ هەتا ڕادەیەک وەکو وتمان تۆڕ. درک ناکەی بەوەی کەوا پەیوەندیەکە ژەهراویە لە پڕێکا ئەم شتە دروست دەبێت؟ نەخێر هەنگاو بە هەنگاو دروست دەبێت. سەرەتا لەوە دروست دەبێت کە وەکو وتمان خاڵی هاوبەشە دۆزینەوە بەڵام ئەو خاڵە وەکو وتمان بازنەکە وردە وردە گرێتە خۆی و گەورە بێتەوە حەز و ئارەزووەکانی خۆم نامێنێ دەرچوونە دەرەوەم بە تەنیا نامێنێ ڕەفاقەتی تایبەتی خۆم نامێنێ کاتی خۆم کە بێ دانیشم لەگەڵ خۆما شت بنووسمەوە نامێنێت پەیوەندی لەگەڵ خێزانی خۆم دایک و باوکی خۆم برای خۆم کەمە بێتەوە لەسەر حیسابی چی پەیوەندیم لەگەڵ خانمی خۆم مەزن و بە پێچەوانەشەوە تەبعەن کە من ئەو نمونە دێمە پێچەوانەکەشی ڕاستە فئەمە خۆی بۆ خۆی هەنگاو بە هەنگاو دروستە بێ بۆیە کە باسم کردوتم یەکێک لە خاڵەکانی ئەوەیە کە وزەت نامێنێ ئەمە لە سەرتاوە دروست نابێت یەکێکیان مەقەسەکردن بەدەستەوە و یە پارچە پارچە لە ڕەفتاری ئەوی کابڕن بەتاکید و هەتا لە کارکردنە هەتا لە هاوڕێیشە لە هاوڕێشە پەیوەندی ژاراوی هەیە وا لێتی ئەو کەسە لە کۆتاییە یان لە ماوەیەکی ترا درکەکات درکەکە بەوەی کەوا ئەو ڕەفیقەی کە تەنها ناوەکەی لەسەر شاشەی مۆبایلەکە دەرەچێت شەڵاژانێک بە گەدەیە دروستە بێت بۆ ئیستە من تاو تەسلیمە بم حەرز و ئازوەکان نامێنێ دەرچونم نامێنێ بیروڕام نامێنێ تەنانەت ئەو سەرکەوتنە بچکۆلانەنی کەوا دروستێکم لە ڕژانە کە ئەچمە لای ئەو کەسێک کە پەیوەندەکەی ژاراوی لەگەڵما لای ئەو سفرێکاتەوە بۆ سەرکەوتنی من دەرچوونە لە کۆنتڕکردنی ئەو ئەوە هەستەکە لە ژێری کۆنتڕۆڵی ئەو دەرەچم ئەبمە کەسێکی سەرکەوتوو نە سەرکەوتنی بێ لە ڕێی ئەوە بێ شتەکە ڕوونە فە بەو شێوەیە هەنگاو بە هەنگاو بردە بردە ئینجا درکی پێکەین کە پەیوەندیەکە ژەهراوی. باشە مامۆستا بابەتی کۆنترۆڵکردن باسی ئەوەت کرد کاتێک کە کۆنترۆڵکردن دێتە ماڵەوە لە دەرگاوە لە ئارامی لە پەنجەرەوە ئەچێتە دەرەوە. بەڵێ. کۆنترۆڵکردن بۆ ژیانی هاوسەری بۆ پەیوەندی نێوان دوو ڕەگەز پێویستە؟ وەکو وتم ئەوە سەرەتای دروستبوونی پەیوەندیەکی ژەهراویە. یانی نابێ ئەو کۆنترۆڵە هەبێ لە پەیوەندیەکە؟ نەخێر ئەبێ تێگەیشتن هەبێ. ئەکە لە سەرەتای باسی ئەومان کرد وتمان کەسێکی با بلین متمانە بەخۆبوون کەسایەتێکی بەهێز کە ئەکەی ناو پەیوەندیەکەوە ئەو کەسە وەکو وتمان شانازیەکە بە خۆیەوە بە بیروڕایەوە بە سەرکەوتنەکانیەوە بە ڕابردوویەوە کۆنترۆڵکردن یان لە دەستدانی ئەو هەموو شتێ چۆن ئەو کەسە بەهێزە ئەو شتە قبوڵەکە و بە حەقیقەت ئەبێتە دۆڕاندنی هەموو ئەو بەهانەی کەوا هەیەتی. تۆ هەست شیرین هەست ناکەی بۆ نە پەیوەندیەکانی ئێستا هەمووی لەسەر بنەمای کۆنترۆڵ کردنە زۆر جار هەیە بۆ نە خانمان خۆیان حەزیان لەو کۆنترۆڵ کردنەیە زانی یانی ئەگەر ئەگەر مێردەکە کۆنترۆڵی نەکا لای شێوەی پرسیارە بێ ئەڵێ بالضبط. گرنگی بە من نایە منی بەلاوە گرنگ نییە بەڵێ. ڕێبین تۆ کۆنترۆڵ کراوی یان کۆنترۆڵکەری؟ من هیچیان نیم شیرین. ئەزان بۆ پرسیار لە چۆکەی ئێ بەس من هیچیان نیم. زۆر باشە مامۆستا گیان لە سەروبەندی ئاشکراکردنی هەموو ئەو خاڵانەی کە پێت وتین ئەمانە ئەبنە هۆی پەیوەندێکی ژەهراوی زۆر باشە زانین من لە پەیوەندێکی ژەهراویە ئەی باشە بۆچی خۆم دەرباز ناکەم یانی پرسیارە سەیرەکە ئەوەیە هەموو ئەو شتانەی تایە منە کوژێ وزەم ئەبا توانای گفتوگۆم نییە مەبەستم تەنها لە پەیوەندی هاوسەرگیری یان پەیوەندی مەبەستت بۆ سۆزداری لێی نییە دەرناچێ کەسەکە؟ بەڵێ بەڵێ لە شوێنی کارەکەی لەگەڵ خێزانەکەی لەگەڵ ڕەفیقەکەی لەو شوێنەی کە قاوەی لێ ئەخواتەوە لە مامەڵەی ڕۆژانەیدا بۆچی لێی دەرناچێ مامۆستا کە زۆر باش ئەزانێ ئەم پەیوەندییە پەیوەندییەکە ئاسوودەیی بە ئەو نابەخشێ؟ پرسیارێکی زۆر قوڵ و زۆر ئازار بەخشە حقیقەت بەحقیقەت ئەمە پرسیارێکە ئەتوانم بڵێم قولترین پرسیارە لە دەروونناسی پەیوەندیە بۆچی کەسێک کە لە کۆتاییە درکەکات وزەی نامێنێت گەشەی بەرەو دواوە ئەڕوا کەسایەتی بەرەو لاواز بوون ڕۆ کە کەسێکی بەهێز بوو حەز و ئارەزوەکانی تەواو لەدەست داوە تایبەتمەندیەکانی لەدەست داوە بۆچی دەرباز نابێت یەکێ لە خاڵەکان ئەوەیە طبعا پەیوەندیە بە مشک پەیوەندی هەیە بە بیر و باوەڕ طبعا بیرباڕێکی نادروست پەیوەندیشی هەیە بە ڕفتارەوە ئەوەی کەوا پەیوەندی بە مێشکەوە هەیە ڕێک ئەمەی کە جەنابەت باست کرد وەکەوە وایە کەسێک کەسێک ئالوودەی یاری بەخت بێ. قومار. ئەو کەسە ڕێک ئەزانێ کە ئەمە سەرکەوتنێکە دۆڕاندنێکی زۆر گەورەی بەدواوەیە. باشە بۆ ئالوودەیەتی؟ پرسیارەکە لێرەوەیە. لێرە لە کیمیای دەماغا گۆڕانکاری دروست بووە. هۆرمۆنێک هەیە پێوترێ دۆبامین. ئەو دۆبامینە کە کاتێک دڵت خۆشە بێت دۆپامینەکە دروستە بێت. باشە دڵت خۆشە بێت ئالوودەی ئەو شتە ئەبیت. ئەو کەسێک پەیوەندی ژاراوی هەیە ڕێک وەکو ئەو یاری بەختە وایە. چۆن؟ ئەو کەسە زۆر زیرەکە بۆی کۆنتڕۆڵ دکا لە لوتکەی ئەوەی کەوا ئێش و ئازارتەدا لە لوتکەی ئەوەی کەوا کێشەت بۆ دروستەکە لە کاتێکا جەوێکی ڕۆمانسیت بۆ دروستکات دوای ئەوە دوای ئەوە کەسێکە بێت کە کەسێکی زۆر زۆر نەرمونیان ئامێزت بۆ کاتەوە باشە چی لێ دێ ئەو کاتێک کە تۆ کێشەت دروستە بێت چاوەڕێی دۆبامینەکەیت ئەبێ وێسکی وا ڕاهاتی لەگەڵی چاوەڕێی حاڵەتە ڕۆمانسیەکەیت چاوەڕێیت کەوا لێت ببورێ و بگرێتە باوش ئەوە ئالوودە دەکات ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم وەکو وتمان ئەمە هەنگاو بە هەنگاو دروست بووە لە پڕێکا دروست نەبووە لە سەرەتای باسمان کرد واتە تۆ کاتێکی زۆ زۆرت سەرف کرد واتە تۆ هەوڵێکی زۆرت داوە ڕەنجێکی زۆرت داوە بە وتەیەکی تر تۆ ئەلێرە وەبەرهێنانت کردووە لەم کەسە ڕێک وەبەرهێنانە باشە بە کەسێکی وەبەرهێنەر بلی بلی لەم کارێک کە چەند ساڵە خەریکیت تاو ئەوەیسا تووشی زەرەر هاتی واز بێنە زۆر زەحمەت زۆر زەحمەتە زۆر قورسە بە کەسێک بلیت زەرەرت کردوە کەسەکە لە دەرەوەیە لە ژوورەوە نییە وازی لێبێنە بەجێی بێڵە ئاسان نییە بەجێهێشتن واتە ئاڵوودەبوون بەڵێ ئەو ئاڵوودەبوون تاسیری لە مێشک و لە دەماغ ئەمەی ترش ئەخ من ئەو کاتەم سەرف کردوە دووەم شت وەکو وتم ئەو کەسە وای لێم کردووە هەنێ پەیامی پێم گەیاندووە کە من بەبێ ئەو ناژیم کە کەس نییە بتوانێت ئامێز بکاتەوە غەیری ئەو بۆ من کە کەس ناتوانێت تەحەمولی من بکا غەیری ئەو وای لێم کرد کەسایەتی لاواز کەسایەتی من لاواز بێت وا تەسەور بکەم لە خەیاڵی خۆما بڵێم ڕاست دەکات ئەی باشە من کە وازم لەم پەیوەندیە ژەهراویە هێنا ئەی چۆن سەرکەوتوم لەگەڵ کەسێکی ترا ئەچمە ئەوەی کەوا ترسم هەبێت ئەو چوارچێوەی کەوا باسم کرد لە سەرەتاوە بچمە تواناکانی خۆم کە هەمە لە دەستی دەم ببمە کەسێک گومەناوی لە خۆم. زۆر باشە. وا دەستکاری کەسایەتیمی کرد. بەڵێ. هەریەک لەمانەی باسمان کرد ڕوونکردنەوەی بابەتەکە بوو کە ئەو شتە بۆ وایە. ئەگەر بێینە سەر چارەسەری ئەوەی کە ئێمە چۆن لە پەیوەندییەکی ژاراوی دەرچین. بەڵێ. چارەسەرەکە چییە؟ چی بکەین یانی بۆ ئەوەی کە لەو پەیوەندییە دەرچین؟ چونکە ئەبینین چارەسەر ئەوەیە بۆ نموونە کوڕێک ئیشەکەی گۆڕێ، خانمێک قژێ بڕێ، چزانم کەسێکی ترە ناسێ، لای تۆ پێت وایە چارەسەرەکە چییە؟ دوای ماوەیەکی زۆر کە گەیشتمە ئەوەی کەوا پێناسەم بۆ ئەم پەیوەندییە ژەهراوییە نەک لە کتوپڕە. باشە. بۆ نموونە من لە کاتی تووڕەبوونا کە خێزانم ڕەفتارێک ئەکات بۆنی ئەوەی لێ دێ کە ژەهراوییە ئەوە یانی حساب ناکرێت کە پەیوەندیەکە ژەهراویە چی کاتی تووڕەبوونایە کاتی کێشەیەکی گەورەیە کە ڕەفتارێک ڕۆدا ئەوە هەرگیز ناچێتە خانەی ئەوەی کەوا پەیوەندیەکە ژەهراویە وەکو وتمان ئەم پەیوەندی ژەهراوی بەردەوامە نە ڕۆژێکە نە ساڵێکە نە دوو ساڵە نە سێ ساڵە بەردەوامە. ئۆکەی ئێمە گەیشتینە ئەو قەناعەتەی ئەم پەیوەندیە ژەهراویە. خاڵی کۆتایی. گەیشتینە خاڵی کۆتایی کە هیچ گومانی تیا نییە ئەبێ بیبڕی ئەو پەیوەندی ببڕی بیبچڕی و نەک بە هەنگاو بە هەنگاو ئەبێ یەکسەری بێ. یەک بە یەک جار. بە یەک جا بێ. ئەی باشە هەر خۆت باست کرد بۆ نمونە ئەو کەسە تووشی چەند ڕاڕاییەکە بێ چەند گومانێکە بێ تووشی ئەوە بێ کە ناتوانێ بڕیاردا لەوانەیە هەندێک بابەت هەیە کە بەردەوام لە مێشکە بێت و بڕوا چەند وێنەیەکی بۆ دروست بوو بێت چەند یادگاریەک دروست بوو بێ ئەمە هاتوونەتە بەشی پێشەوەی مێشکی بەردەوام ئەیبینێ بۆ لەبیرکردنی ئەمە شتێکە ئێمە هەمیشاڵێن ئێمە لە ینی دووشتمانەیە بۆ ئەمەی کە هین بۆ نە فرۆید ناوی ناوە ئێمە واقعی و ئاگایی و نائاگایی ئافرم شیرین ئاگایی ئێمە سە حوت هەشتە نائاگایی ئێمە سە نەوە دووە کەواتە ئەمەی کە ئێمە دێن و ئەڕۆین. یانی سەتا هەشتی پەیوەندی بە خۆمانەوەیە سەتا نەوەت و دووی نائاگایی ئێمە بەڕێوە بە ئەم بابەتێک کە باسشمان کرد ئەچێتە ناو بابەتی نائاگاییەوە ئێمە چۆن بەرەم بەرەنگاری نائاگایی خۆمان ببینەوە و ئەو پەیوەندیە یەکجار بپچڕێنین. دوو خاڵی زۆر سەرەکی هەیە و گرنگ هەیە بۆ ئەم بابەتە وەکو جەنابت فەرمووت ئەم قسەیە زۆر زۆر ڕاستە بۆیە من ئەبێ لێرە چی دروست کەم کە ئەم پەیوەندیە ببچڕم تۆڕێکی پاڵپشتی بەهێز دروست کەم بۆ خۆم ئەو کەسانەی کە دڵسۆزی منن بۆ نمە بۆ نمونە خاتوو شیرین و مامۆستا ڕێبین کەسی زۆر زۆر نزیک و دڵسۆز من ئاگاداریان ئەکەمەوە ئەلێ من گەیشتمە ئەو قەناعەتەی کە ئەو پەیوەندی من لەگەڵ ئەو کەسەیە ژەهراویە ئێوە دڵسۆزی منن ئەم تۆڕە فراوانەکەین کەسی تریش دێنین دڵسۆز بۆ من غەیری جەنابتان پاڵپشتی منەکەن واتە کە من بڕیم متمانە بۆ خۆبوونی یەکەم جار ئەگەڕێنەوە بۆ من تۆ ئەو کەسە بووی کە واتە کرد تۆ ئەو کەسەی کە وا ئەکەی تۆ ئەو کەسەی وەکو جەنابت فەرمووت ئەوەی نائاگابوون بەهێزەکەمەوە دێنمەوە یادی خۆم ئەمە خاڵی یەکەم خاڵی دووەمش ئەوەیە نابێت لەگەڵ لەگەڵ ڕابردووە بژیم کە پەیوەندەکەم بچڕی ئەوەی پەیوەندی هەیە بە ڕابردووە ئەبێ بپچڕم ئەو ژینگەیە بێ بگۆڕم تا ئەوانەی کەوا وەکو بەڕێزت فەرمووت ئەو خاڵانەی کە دێننە یادم لاوازم نەکاتەوە واتە لە هەمووی گرنگتر ئەوەیە تۆڕی پاڵپشتی بەهێز بۆ دەروونم ئەبێ دروست کەم. لەگەڵ ئەو بابەتەی شیرین لەگەڵ ئەو بابەتەی کاتێک بۆ نمونە کچ و کوڕێک پەیوەندیان هەیە بەڵێ. هەستەکە پیاو کوڕەکە هەستەکە پەیوەندەکە ژاراویە و ئەوێ لە پەیوەندەکە دەرچێ باشە بەڵێ. ئەم جارە وتم کوڕەکە شیرین نەم کچەکە زۆر سوپاس. کوڕەکە ئەڕوا بۆ لەبیرکردنی ئەو کەسەی تر کەسێکی تر ئەناسێ بەڵێ. ئەچێتە پەیوەندیەکی شوێنی ترەوە. بزمار بە بزمارێکی کە پڕەکاتەوە. بەڵێ. لەگەڵ ئەو بابەتەی؟ گەورەترین هەڵەیە و هەڵەیە. خاسەتەن لە کاتی چارەسەرا بێ. ئەها. چونکی هەستی زۆر زۆر ناسکە بێ وای لێ دێت ئێمە وەکو پەندێک هەیە ئەلێ وەی کە غەرقە بێت پەنا با بۆ پەتێک. ڕاستە. ئەلەو کاتەیە زۆر زۆر بریاردان لەو کاتەیە زۆر هەڵەیە پەشیمانیەکی زۆر گەورەی لە دوایە ئەبێ خۆی بەهێز کات وەکو یەکەم جار. ئەنجا بڕیار بدات. ئینجا بڕیارێکی تەندروست بداتەوە. کەسێکی تر بناسێ. بەڵێ. مامۆستا تۆ لەگەڵ ئەو بابەتەیە کە ئەو ژینگەی کە تیایدا بریندار بووی دەبێت ژینگەکەت بگۆڕی چونکە ئەو ژینگەیە چاکە ناکاتەوە؟ بە حەقیقەت ژینگە گۆڕین ئاسان نییە. بەڵێ. واتە من بۆ نموونە کە باسی پەیوەندی ژاراوی ئەکەین لەناو خێزانشا هەیە. بەڵێ. بۆ نموونە کەسێک هەیە باوک و دایکی بەڵێ ڕەنگە. بوونەتە کەسێک کە یەکەم شت کەسایەتی لاواز کەن، حەز و ئارەزەکانی پێشێل کەن، گاڵتەی پێ بکەن بۆی کەوا بلێن ئامانجێکی گەورەی هەیە و ئەم شتانە بە درێژایی ڕۆژ دژی ڕاوەستن. خۆ بۆ ئەو پچڕاندنیش نییە بەڵێ بۆ ئەو پچڕاندن نییە. بەڵێ. ئەلێرەیە وەکو وتم ژینگە بۆ ژینگە جیاوازە. دایک و باوک ئەتوانی بیبچڕیت؟ نەخێر. بەڵام چۆن ئەتوانی لەگەڵ دایک و باوکا ڕەفتار بکەیت کە زانیت پەیوەندیەکە ژەهراویە؟ یەکەم شت هەرگیز هەوڵ نەدەی دایک و باوکت بگۆڕیت. تەبیعەتیان بگۆڕیت بیر و ڕایان بگۆڕیت شکست دێنیت هەموو توێژینەکان ئەڵێت شکستێنانێکی سەد لە سەتە بۆ چونکی ئەو لە ساوایە ئەوان تویان بەرهەمێنە ئەوان هۆکاری ئەوەن کە تۆ هاتیتە ئەم دنیایەوە تۆ بۆ چاوە ئەبینن هەرچەندە تەمەنشت گەورە بێت پلە و پایات بەرز بێت بڕوانامەکەت ئەوە بێت لای ئەوان ئەوە حسێب ناکرێت حسابی وا کرێت تۆ ئەو ساوایە بووت کە هاتیتە دنیاوە ئەوان تۆیان هەنگاو بانگاو گەورە کرد واتە من پەنا بم بۆ کێ ئەگەر بۆ دایکم بێت بمەوێت گۆڕانکاری دروست بکەم پەنا بم بۆ خاڵم ئەگەر بۆ باوکم بێت پەنا بم بۆ مامم. ئای کەسێکی نزیک لە زۆنی ئەوانەوە. بە تاکید بە تاکید و دواجاریش دواجاریش من ناچمە گفتوگۆیەکی تاڵ لەگەڵیان کە ئەوان زانین پەیوەندەکە ژەهراوی بوو بە وشەیەک گفتوگۆکە کۆتایی پێ دێنم. ئەگەر دوو وشە بوو نەیکەیتە سێ، ئەگەر سیان بوو نەیکەیتە چوار. ئەو قسانەی ئێوە ئەیکەن ئەوە بەهای من نییە دایە باوە. من ناچارم کە ئەو کاتی جەخت زۆرەکەن و کە فشار دێننە سەرم ئەلێ من ناچارم ماڵ بەجێ بێڵم هەتا ئێوە ئارام ببنەوە دوای دێمەوە ژوورەوە. بە وشەی باشە، بە وشەی تەواو، بەو وشانە گفتوگۆکان لەگەڵیان کۆتایی پێ دێنم چونکی لەگەڵ ئەوانە ناتوانانی بەڕاستی شتی زیاد بلی لەسەر ئەم بابەتە زیاتر هەستین مەشیرن بۆیە بڕیارت داوە بچی بیستە وڵات و شارێکی تر بژی بۆیە پرسیارت کرد؟ ژینگە بگۆڕی ئەو شتانە؟ نا مەبەستم ئەو ژیان کردنە کە بڕۆیتە شارێکی تر پەیوەندی بە پرسیارەوە هەبوو؟ نا پەیوەندی نەبوو یانی. مامۆستا ماڵی خۆمان بە هەموو سەرۆتی شام و هینی نادەم هیچ شوێنێکی نادەم. یانی ئێستا تۆ بەتەمای بڕۆیتە ژینگەیەکی تر بژێی پەیوەندی نییە بە هیچ شتێکەوە؟ هەرگیز لە تەکبوون لەگەڵ باوکم ئۆ باشترین باشترین شتی دنیایە. باشە مامۆستا ئێستا خانمێک ڕێک با نموونەکە وا بێنمەوە خانمێک سەیری ئێماکە هەستەکا لە پەیوەندیەکی ژەهراویایە پێ شش ساڵە بۆ دە ساڵ خەتا ئێمە پیاوانە دە ساڵێک هاوسەرگیری کردووە سێ چوار مناڵشی هەیە ئەزانێ پەیوەندەکە ژاراویە ئەگەر بێت و پەیوەند کۆتایی بەو پەیوەندیە بێنێ چوزانم ینی تووشی دەربەدەرێ بێ و مناڵەکانی لەوانەیە تووشی نەهامەتی بن درێژەش بەو پەیوەندیە بدا هەستەکە کەسایەتی خۆی نەماوە چێژی نەماوە وزەی نەماوە ڕۆژ بە ڕۆژ پیرتر و ناشرینتر دەرەکەوێ ڕۆژ بە ڕۆژ واکە کە گینەکەوتی پوچە بێتەوە ئەم کەسە چی بکە لەم کاتێ؟ لەم کاتەیە پرسیارێکی زۆر زۆر قول و زۆر زۆر گرانە بە جدی و دووبارەشە بێتەوە زۆر دووبارە بێتەوە پرسیارە پرسیارەکە ئەوەیە ئەبێ لێرەیە بەرژەوەندی هەڵبژێرێ مەبەستت چیە بەرژەوەندی هەڵبژێرێ؟ ئەبێ چونکی هەر حاڵەتێک تایبەتمەندی خۆی مامۆستا ڕێبین هیچ حاڵەتێک لە حاڵەتی تر ناچێت. من باسم کرد تقریبا بەو شێوەیە بەڵێ ینی بەو شێوەیە ئێمە بۆ نمونە بەرژەوەندی چییە؟ ئایا بەرژەوەندی من لەگەڵ مناڵەکانما ئێستا من پەیوەندیەکەم بسڕی مناڵەکان بۆ چۆڵ چیان بەسەر دێ ئەو بەرژەوەندیە لەو هێرشەی کەوا ڕۆژانە کو جەنابت فەرمووت کە ڕۆژانە ئەکرێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەرەو چوو ئەڕۆن ئەگە من سێبەری من نەمێنێ لەو ماڵەیە باشە ئەمە یەک وشەی بەرژەوەندی واتە دایک کە باسی بەرژەوەندیەکە بە تایبەتی دایک باسی هەستێکە کات پارچەیە لە جگەری ئەوەتا ئەجولێتەوە باسی نەوەکانێک مناڵەکانێک فەئەزانێک دووربوونی ئەم ئەو کاتە بەرژەوەندیەکە چی لێ دێت شکستێکی زۆر زۆر گەورابێ هەم لە خۆی و هەم لە مناڵەکان شێ بێت واتە تاڵێکە بێتە دوو تاڵی مامۆستا ئەتوانێ ئەو ئافرەتە ئەو خانمە ببورە ڕێبین هەوڵی گۆڕینی جۆری پەیوەندەکە بەیانی هەوڵدا هاوسەرەکەی دووبارە سەر لە نوێ پەروەردە کاتەوە هەوڵدا گفتوگۆی لەگەڵ ببەستێ ئەگەری گۆڕانکاری پەیوەندی ژەهراوی هەیە بۆ پەیوەندێکی دروستکەر؟ یەک حاڵەت هەیە ئەوش ئەوانەیە کە من لە پەیوەندیەکی ژەهراویم ناتوانم دەرچم وەک ئەو حاڵەتانەی کەوا باسمان کرد جەخت دەکاتەوە دائیمەن لەسەر حەز و ئارەزوەکانی خۆی سەر کەسایەتی خۆی لە هەر گفتوگۆیەکە کە ئەبێت بۆ نمونە ئەو پەیوەندیە پێم ئەڵێت ئەلێ تۆ ئینسانێکیت شکست خواستووە لە لە فڵان شت ئەلم نەخێر ئەو بڕوانامەکانمە بۆ جەختەکەمەوە هەتا ئەو وشانە کاریگەری نەبێ وەکو مامۆستا فەرمووی لە لاوعیم لە نائاگابوونم باشە لە کەسایەتیم ئەو جەختکردنەوەیە کە باسمان کرد جەختکردنەوە لە خود یەکێکە لە ئەو خاڵانەی کە کەسایەتی بەهێزەکات ئەبێ بەردەوام بێ مادەم من مامەوە لە ژینگەیە ژینگەکەش ژەهراویە و پەیوەندەکەش ژەهراویە ئەبێ ئەو چەکە بەکار بێنم. هەستەکەم لە دوای ئەم بەرنامەیە شیرن بەڕاستی بە هەندێک شتی خۆما بچمەوە ئیتر بەخوا ئیتر نازانم ئیتر هەستەکەم ئاگام لێیە چەند باش مامەڵە کات مەسەل لەگەڵ جۆری پەیوەندیەکان هەمووی کۆنتڕۆڵ کردووە. مامۆستا گیان سپاس بۆ تۆ بەڕاستی ماندوومان کردی من شتێکم نەماوە شیرن بەڕاستی هەستەکەم وەک ها کوردوتەنی وەک هێڵکەی پاکراو کۆمەڵە شتی خستە بەردەستمان بەرچاوڕوونیەکی دا پێمان کە ئێمە بتوانین ئەمە وەکو دەستپێک و وەکو هەنگاوێکی باش بڕۆینە ناو بابەتەکەوە بۆ ئەوەی ئەو کێشانەی هەمانە چارەسەریکەین شتێک ماوە شیرن تۆ بەلات گرێ و بێ و پرسیار جا ئەگەر ئەگەر باسی ئەوە کەین وەڵا یەک دنیا شتم ماوە ئا ئەم هەویرە ئاوی زۆر کێشە ڕێبین مامۆستا میقداد ئەگەر تۆ پەیامێک خاڵێکی گرنگ هەیە ئێمە نەمانتوانی بێ ئاماژە بخەینە سەری کات دەدەین بە بەڕێزت فەرموون. وەڵاهی ئەتوانم بە یەک ڕستەیە بلێم ڕستەکە ئەوەیە هەر تاکێک کە هەوڵ نەدا خۆی دروستکا و گەشە بە خۆی بدات ئەوەی دەوروبەری هەمووی ئەڕوخێنێت بە ڕوخاوی بەجێڵن. جوانە. جوان. دەست خۆش مامۆستا سپاس. گیان. بەڕێزن زۆر زۆر سپاس. سپاسی ئێوەکەم سپاس بۆ سپاس بۆ ئەم دەرفەتە. ئامادەبوونت. زۆر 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 سپاس. سپاس بۆ مامۆستا میقداد فەیزوڵا بەڕێزیان توێژەرن لە بواری دروستکردنی کەسایەتی کەسایەتی کارێزما بەڵێ. و کەسایەتێکی دیاری شاری کەرکوک و ناوچەکەشە بەڕاستی ئیتر ئەمڕۆ لەگەڵمان بوو کۆمەڵێک بەرچاوڕوونی باشی پێمان بەخشی وەک وتم سەرەتا پێویستە کە من بەخۆم هەنێ بە هەنێ خۆ شتی خۆمان بچمەوە بەڕاستی. بەس من ویستم سوپاسی تۆ بکەم لە بڕۆی پەیوەندی من و تۆ هاوڕێتی و هاوکاری پەیوەندیکی زۆر دروستکەرانەیە. باش سوپاس. زۆر سوپاس. هەتاوەکو دیمانەیەکی تر، هەتاوەکو دیدارێکی تری من و ڕێبین لە نێو ستۆدیۆی ڕۆژیندا بە خواتان ئەسپێرین. هەر شاد بن.